چەمکی مافی مرۆڤ پەیوەندی بە ژیان و ئازادییەکانەوە هەیە و ناسینی ماف سەرەتایەکە بۆ کۆمەڵگەیەکی گەشەسەندوو و بەهێز و دەستەبەرکردنی مافەکان. شارەزایانی بواری مافی مرۆڤ پێیان وایە لە هەرێمی کوردستان مافەکانی مرۆڤ پشتگوێ خراون و پێشێل دەکرێن. دەشڵێت سیاسییەکان ئاشنایەتییەکی تەواویان بە مافەکانی مرۆڤ نییە، ئەوەش دەگەڕێتەوە بۆ زاڵبوونی دەستەڵاتێکی سیاسی کەوا ماف بۆ بەرژەوەندییە سیاسییەکانی خۆیان بەکاردەهێنن. چەمکی مافی مرۆڤ واتە ئەگەر پێناسەیەک و کورتەیەک یاخود برێن پێناسەیەکی بەسیتی لۆ بکەین واتە پاراستنی بەها هەموو بەهایەکانی بەهایەکانی مافی مرۆڤە یاخود برین پاراستن و ئەو شتانی هەموو بۆ مرۆڤ فراهەم دەبێت جا چ لە ڕووی کەلتوری چ لە ڕووی ئاینی چ لە ڕووی ڕۆشنبیری چ لە ڕووی دەنگدان چ لە ڕووی ژیان چ لە ڕووی دارایی هەتا کۆتایی بەڵام زۆر بەداخەوە تەماشا ئەکەی لە هەرێمی کوردستان ئەگەر ئێمە باسی هەرێمی کوردستان وە بە شەرق الاوسطیش بە گشتی و لە هەرێمی کوردستانیش بە تایبەتی مافەکانی مرۆڤ بە تەواوی بەرجەستە نەبووە یاخود برێ مافی مرۆڤ مافی ئینسانەکان بە تەواوی نادرێتن. زۆر بەداخەوە سیاسەکانی مە زۆر احتیمام بە مافی مرۆڤ ناتوانین بڵێن بە شێوازی مطلق بەڵام ئەتوانین بڵێین جێبەجێیان نەکردووە تا حدێک. ئەگەرچی هەرێمی کوردستان دادگا و یاسای تایبەت بە خۆی هەیە، بەڵام چالاکوانانی بواری مافی مرۆڤ پێیانوایە تاکەکانی کۆمەڵگا ئاشنا نەکراون بە مافەکانیان و زۆرجاریش خەڵک لەسەر شتی ئاسایی دەگیرێت و دەکوژرێت و دواتر بە ئاشتەوایی عەشایەری کێشەکان یەکلا دەکرێتەوە یاخود کەسانی دەستڕۆیشتوو یاسا نایانگرێتەوە و خۆیان ئەو یاسایە پێشێل دەکەن کە دایانناوە. ئەو دام و دەزگا و دامەزراوانەی کەوا تایبەت بە مافی مرۆڤ لە عێراق و هەرێمی کوردستانا هەنە وەکو پێویست نەیانتوانیوە کاری خۆیان بکەن و ئەرکی خۆیان بەجێ بگەیەنن، دیارە ئەمەش هۆکاری خۆی لە پشتە، هۆکاری سیاسیە، هۆکاری یاساییە، هۆکاری کۆمەڵایەتیە، وەزعی سیاسی هەرێمی کوردستان هەمیشە باردۆخێکی ڕەخساندووە و نالەبار بووە کەوا نەتوانرێت لەو ژینگە خراپە سیاسیە کۆمەڵایەتیە یاساییەی کەوا لە هەرێمی کوردستان هەیە چەمکەکانی مافی مرۆڤ یاخود پرەنسیپەکانی مافی مرۆڤ بتوانیت جێبەجێ بکەیت و و خەڵک و هاوڵاتی بتوانێت لە مافی خۆی تێبگات و هەروە بتوانێت ئەرکەکانی خۆشی لە پای مافەکانی خۆی جێبەجێ بکاتن. خودی ئەو کەسانەی کەوا لە دەسەڵاتی سیاسین یاخود بەشدارن لە پرۆسەی سیاسی و بەشدارن لە ناوەندەکانی بڕیاردان و بەڕێوەبردنی ئیدارەی ئەم وڵاتە ئەوانەش تا ڕادەیەکی زۆر ئاشنا نینە بە مافەکانی مرۆڤەوە ئەگەر ئاشناشن بە مافەکانی مرۆڤەوە بەداخەوە پێشێلی مافەکانی مرۆڤەکەن و هەروەها ناتوان ئەرکەکانی خۆیان وەکو پێویست جێبەجێ بکەن. ئەگەرچی جارنامەی مافەکانی مرۆڤ 70 ساڵ لەمەوبەر لە کۆبوونەوەی گشتی ڕێکخراوی نەتەوەیەکگرتووەکاندا پەسەند کرا لە پێناوی پاراستنی ماف و گەڕانەوەی کەرامەت بۆ مرۆڤەکان، بەڵام تاوەکو ئێستاش ئەو مافانە لە هەرێمی کوردستان پشتگوێ خراون و دەستەڵات لە پێناو مانەوەیدا هەر ئەوەی کردووە کە خۆی ویستویەتی بەبێ ئەوەی گوێ بە مافەکانی مرۆڤ بدات. بۆیە ئەرکی ڕێکخراو و دەستەکانی مافی مرۆڤە کەوا گرنگی بەو بوارە بدەن بۆ ئەوەی سەرجەم تاکەکانی کۆمەڵگا ئاشنابن بە مافەکانیان و خەبات لە پێناوی دەستەبەربوونیدا بکەن. ئازاد عومەراوەیی کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.